کرێکاران قوربانیانی شوێنەنا ئەمنەکانی کار بەپێ راپۆرتێک ڕۆژی چواری سەرماوەز بڵاو بووەوە و بەپێ ئێترافی سەرۆکی کانونی ئەنجومەنە سنفیەکانی کرێکارانی بیناسازی ئێران ڕێکۆردداری حادیسەی کاری بیناسازیە لە دونیادا بوونی ئاماری باڵای حادیسە لە کاری بیناسازیدا لە حاڵێکدایەکە بەپێ ئامارە ناتەواو دوور لە ڕاستیەکان زیاتر لە ملیۆنێک و 800 هەزار کرێکاری ساختمانی لە وڵاتدا بوونیان هەیە کە تەنها 800 هەزاریان بیمەکراون و مابەقی لە خزمەتگوزاری بیمەی بێبەشن کەوایە تەنها ژمارێکی کەم لە بنەماڵەکان لە کاتی بەرەوڕووبوونەوەی کرێکارێکی بیناسازی لەگەڵ حادیسەیە کە دەبێتە هۆی بریندارببوون و یان کەم ئەندامبوون و یان مردن دەتوانن لە بیمەی دەرمانی و دابینبوون یان کەم ئەندامبوون یان خود مردنی مانگانێکی زۆر کەم و ناکافی تەمینی ئیجتیماعی بەهرەمەند بن بەڵام کۆماری ئیسلامی و سەرمایەداران لە دروستکردنی شوێنکارێکی نائەمن و پڕمەترسی بۆ کرێکاران لە باقی پیشەسازی و مەیدانەکانی کاریشدا پەروەندە و پێشینەیەکی باشتریان نییە کە لە کاری بیناسازیدا تەنها لەم ڕۆژانەی دواییدا ئەم حادیسانەی خوارەوە لە شوێنەکانی کاردا ڕوویان داوە شۆفێری دوو ماشینی قورس ڕۆژی دووشەممە دوای مانگی سەرماوەز لە کاتی بارکردنی زبڵ و خاشاکی معدەنی بەردی ئاسنی گۆلگۆهەری سیرجان لە ئوستانی کرمان گیانیان لەدەستدا کرێکارێکی 60 ساڵ تەمەن تۆرێز ڕۆژی یەکشەممە ئەوەڵی ئازەر لە کاتی جۆشکاری ڕێلەکانی کابینی ئاسانسۆر لە نۆهەمی دەهەمی بیناکەوە کەوتە خوارەوە و گیانی لەدەستدا بەیانی ڕۆژی یەکشەممە ئەوەڵی مانگی سەرماوەز کرێکارێکی شارەداری لە کاتی پاکردنەوەی ژێرپردێک لە شەقامی وەلی عەسری شاری زەنجان تووشی حادیسەی تەسادف هات و بریندار بوو بەیانی ڕۆژی چوارشەممە 27 مانگی خەزەڵوەر کرێکارێکی فەزایی ساز لە خیابانی جەهاد هەڵکەوتوو لە مەیدانی زەهرە عێراق کاتی چوون بۆ نێو چاڵاوێک بەهۆی کەوتنە نێو ئەنبارێکی کەلوپەل بریندار بوو سەلە بەیانی ڕۆژی چوارشەممە 27 خەزەڵوەر قامکی دەستی کرێکارێکی لاو لە کاتی کارکردن لە دوکانێکی فلافل لەنێو دەستگای فلافل سازیدا لە تاران گیری کرد ڕۆژی دووشەممە 25 ئابان کرێکارێکی ساختمانی کاخەرێکی کاری ئارماتۆربەندی بوو بەسەرەوە کەوتە نێو چاڵاوێکی سیمتریەوە و گیانی لەدەستدا بەپێ ئێترافی ڕاگەیەنەرە حکوومەتیەکان بەهۆی نەبوونی ئەمنیەت لە شوێنی کاردا 54 کرێکاری بیناسازی لە ماوەی 8 مانگی ڕابردوودا لە مازەندەران گیانیان لەدەستداوە ڕەیسی ئیدارەی بازرەسی کار لە ئوستانی مازەندەران وی ڕای ڕاگەیاندنی ئەم هەواڵە وتی ساڵی ڕابردوش 80 کرێکاری بیناسازی بەهۆی کەوتنە خوارەوە لە بەرزایی بەرکەوتنی شتی قورس بەسەریان ڕوخانی دیوار و کەندەڵان و بەرقگرتنەوە لە مازەندەران گیانیان لەدەستداوە ئامارێکی دەقیق لە ڕێژەی حادیسەکانی کار لە شوێنی کارەوە تا ئێستا لەلایەن وەزارەتی کارەوە کە بەپێ یاسای کار بەرپرسی ئەم کارەیە بڵاو نەکراوەتەوە یەکێك لە فاکتۆرەکان ئەوەیەکە خاونکارەکان تا ئەو جێگایە بۆیان ئیمکانی هەبێت لە ناردنی هەواڵی پەیوەندیدار با حادیسەی شوێنی کار بۆ ئیداراتی کار خۆ دەبوێرن لەگەڵ ئەوەشدا دەبێت لەبیرمان بێت کە ڕووداوێکە بۆ کرێکارانی ئەفغانستانی ڕوئەدات لە هیچ جێگایەك تۆمار ناکرێت و تەنها راپۆرتەکانی پەیوەندیدار با مەرگی ئەو کەسانە تۆمار دەکرێت کە جەنازەکەیان دەدرێت با پزیشکی قانونی و مردنیان بە شێوەی کەسبی تەئید دەکرێت کرێکارانی ئێران سەبارەت بە ڕاستی و دروستی ئامارەکانی ڕژیم لە هەموو بوارەکاندا و لەوانە سەبارەت بە ئاماری پەیوەندیدار با حادیسەی شوێنی کار بە شک و گومانەوە دەڕوانن بێجگە لە کرێکاران ڕێکخراوی جەهادی کاریش سەبارەت بە دروستی حادیسەکانی کار لە ئێرانی ژێردەسەڵاتی کۆماری ئیسلامی بە جیدی گومانی هەیە بەم حاڵەشەوە خودی ئەم ئامارە کەم و کورتانەش نیشانی ئەدەن کە ڕێژەی حادیسەکانی کار بەردەوام لە ئێراندا ڕووەو هەڵکشانە
نظامی سرمایداریو بتایبد جوری نیولیبرالی کیو هروها قازانچ پرستی خوانانی کار زمین سازو سببکاری سرکی حادثه ناوندکانی کارن. سرمایداران بتایبد لدنیای پرل بیکاری امرو دا لاس گیان و سلامتی کرکاران خمسادو کمتر خمن. لبریان گرانی اگر ناوندکانی کار بکنه قتلگای کرکاران. بلام میجوی بزود نوی کرکاری لولاتانی پیشگو توی سرمایه داری دا نشانی داوکا دکره بخباتی ریک خراو دا سپاندنی قانونی پیوندی دار با دابین کرنو پارسنی استانداردی بالای امنیتی شوینی کارو اجرای کردن یان چاوچ نوکترین خاون کارو سرمایه دار ناچار بکرید تا دابین کرنی استانداردی بالای امنیتی شوینی کار رچاب کنو ری شوینی پیوندی دار با پیشگیری لحادیسه کن آماده بکن. آموزشی پیویست و بردوامی امروی با هزی کار فراهم بکن. خوان کارانو دولت ناچار بکن بیمه حوادث لیکم روشی دست بکر بونوا پرداخت بکن. لگل حادیسه هر رو داویک سرجم خسارتی سرچاو گرتو لبرین دار بونو مرگی کرکاروا بدرید با بنمالکی. پیویستا امداوا کاریانو شتی تری لمچشنا لیرانیش دا لبانترین استو استانداردی جهانی که دا موجود لا دنیا لرگه خباتی که یگرتوانوا بسر کومار اسلامی دا بسپندرید. تاکاتی که سرمایداری حاکمو تاکاتی که لوجیکی سرمایداری حکم دکات رگه بربرکانی لگل نامنی شوینی کار لحمو جیگه ایک همان یکیتی و هزی چینایتی متشکل و وشیاری چینی کریکارا که دیوید امنیزام دجمرویا بنیتا گور. راستی که اوه یکا خوانکاران لروی قازانج پرستی و تماعی زوریانوا نمایلن امنیتی شوینی کار باشتر بیتو نانگیرانی لدستانی کریکارانن لاشوینی نامنی کاردا. تاکاتی که خروشی شورشی کرکاران و خلکی زحمت کش برگو بنی رژیمی کمار اسلامی نظامی سرمایداری تیکوانی پیچاوا ام کشو گرفتانه هر هن. کواتا او خودی کرکاران این که دبی مشوری خویان بخونو بپشت بستن بخباتی متشکل و برنامه بودار جاوی خویان خوان کاران و دولت وادر با دابین کرنی امنیتی شوینی کاریان بکن. یکیتی و هزی چینایتی کرکاران تاق آمرازی بربرکانیا لگل تحمیلاتی نظامی سرمایه داران و دولتکیان. لمبوار دا واتا لبواری کم کرنوی مترسی و صدمات و قربانیانی کارو برمهنانی سرمایه داری و زمانت کرنی امنیت و بهداشتی شوینی کارو دانی خسارت با کرکارانش که بهوی حادیث و صدمیان بردکویت دبه هزی یگرتوی کرکاران بکویتا کارو داواکاری خیره و بردستی چینی کرکار بسر خاون کارانو دولتکان یانده بسپینید. دابین کرنی ایمنی شوینی کاریش وک همو داواکاری کانی دیکا تنها بزبری خبات و هاو پشتی چینایتی کرکارانکا بسر سرمایدارانو دولتی پشتیوان یانده دسپید.